روجی بابا نوئل گریا. لە سیناریۆ و دەرهێنان و بەرهەمی ڕەحیمی زەبیحی. دەرمان لە بەغاو کیمیایی لە بەغاو مشتی لە بەغاو خەم پێکەنین ڕەخنە هەڵوێست دیالۆگ لە فیلمی ئەو ڕۆژەی بابا نوئێل گریا. ئەو فیلمی کە پێویستە هەزمان بیبینین. شۆشم بۆ نەکردم مەخاوەی سەرت و سامان و پارە. هیچ ئەمرێک لە بەغاوە ناتوان بەڕێزە دەرمانەکان تەوزیەکە. یعنی ئەمری پێ نییە لە بەغاوە ئەمرێکی بێت. بۆ ئێمە شۆشمان کە بووی لە بەغاوە بڕیارمان بۆ بێت.